سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکان، ئەم کاتەتان باش، هیوادارم هەموو لایەکتان زۆر باش و تەندروست بن. ئازیزانم ئەم ئێوارەیش چیرۆکێکی زۆر تایبەتم بۆ ئێوە ئامادە کردووە، هیوادارم بەدڵی هەموو لایەکتان بێ. چیرۆکی ئەم ئێوارەیشمان لە ژێر ناونیشانی، ڕەوەند و پاڵەوانی ناو ماڵ. لە یەکێک لە گەڕەکە ئارام و خۆشەکانی شار کوڕێکی بچکۆلە و چاوگەش ئەژیا بە ناوی ڕەوەند. ڕەوەند تەمەنی تەنیا 6 ساڵ بوو. قژێکی ڕەشی خاو و خەندەیەکی زۆر شیرینی هەبوو. ئەو کوڕێکی زۆر زیرەک بوو، حەزی لە یاری کردن و هەروەها وێنەکێشان بوو. بەڵام ڕەوەند یەک کێشەی زۆر گەورەی هەبوو کە دایک و باوکی بەردەوام بێزار کردبوو، ئەویش ئەوە بوو ئارەزوویەکی ئێکجار زۆری بۆ چوونە بازاڕ هەبوو. کێشەکە تەنها چوونە بازاڕەکە نەبوو، بەڵکو ئەوە بوو کە کاتێک ڕەوەند ئەچووە بازاڕ ئەبوو بە کەسێکی تر، وەک ڕەوەند نەئامایەوە. هەر کە چاوی بە دووکانەکان ئەکەوت، دەستی ئەکرد بە ڕاکردن و هەروەها کەللە ڕەقی ئەکرد، کە لە هەندێک ناوچە پێی ئەوترا وڕک گرتن یان ڕێک گرتن. هەر شتێکی ببینیایە ئەیوت من ئەمەوێت، لە یاری پلاستیکیەوە بگرە حەتتا ئەگاتە شیرینی و چوکوڵاتەی زیان بەخشیش. ئەگەر بۆیان نەکڕیایە لە ناوەڕاستی بازاڕەکەیا دائەنیشت و ئەگریا، قاچی ئەکێشا بە زەویا و ئەیوت من هەر ئەمەوێت، ئەبێ بۆم بکڕن. ڕۆژێکی پێنجشەممە دایە چرۆ و باوە شێزاد ئەیانویست بچن بۆ بازاڕی قەیسەری بۆ کڕینی سەوزە و میوە. هەروەها هەندێک پێداویستی ناو ماڵ. هەر کە ڕەوەند گوێی لێ بوو ئەوان بە نیازی دەرەوەن، خێرا ڕایکرد و پێڵاوەکانی هێنا و لە بەر دەرگا چاوەڕێی ئەوانی ئەکرد. باوە شێرزاد بە هێواشی وتی ڕەوەند گیان، کوڕە ژیرەکەم، ئێمە ئەمڕۆ ناچین بۆ دووکانی یاری. ئەچینە بازاڕ بۆ سەوزە و میوە کڕین. ئەوێش زۆر قەرەباڵغ و گەرمە، تۆ ماندووە بی. با لای نەنە حەلاو بەجێو بێڵین و بمێنیتەوە هەتا ئێمە ئەگەڕێینەوە. بەڵام ڕەوەند ڕاستەوخۆ دەستی کرد بە پاڕانەوە و وتی، نەخێر تکایە باوکە بەڵێن بێ هیچ شتێک داوا نەکەم، بەس بمبەن لەگەڵ خۆتان. تەنها ئەمەوێ لەگەڵتان بێم. دایە چرۆ کە زۆر دڵی نەرم بوو وتی، باشە با بێت، بەڵام بیرت بێ کە تۆ بەڵێنت داوە. هەرسێکیان پێکەوە بەڕێکەوتن، سەرەتا هەموو شتێک زۆر باش بوو. چوونە بازاڕی میوەکان و باوە شێرزاد تەماتە و خەیار و سێوی کڕی و کیسی زۆری بە دەستەوە بوو. قەرەباڵغێکە ئەوەنە زۆر بوو خەڵک پاڵی بە یەکتریەوە ئەنا. ڕەوەند قاچەکانی ماندوو ببوون، هەروەها زۆریشی گەرما بوو. ئارەقی ئەکردەوە، لەناکاو لە گۆشەیەکی بازاڕەکەیا چاوی بە دووکانێکی گەورەی یاری کەوت. لەبەر پەنجەرەی دووکانەکە تراکتۆرێکی پلاستیکی گەورەی سووری لێ بوو. ڕەوەند ڕێک لەویا وەستا و دەستی دایکی بەرا و پەنجەی بۆ تراکتۆرەکە ڕاکێشا. وتی، دایە من ئەوەمەوێت. دایە چرۆش بە هێواشی وتی، کوڕم تۆ بیرتە بەڵێنە بە ئێمەیە داوای هیچ شتێ نەکەی؟ ئێمە پارەمان تەنها بۆ پێداویستی ماڵەوە هێناوە. باوکیشت دەستی پڕە و ناتوانێت شتی تر هەڵبگرێ. لێرەوە ئاهەنگی ڕق گرتنەکەی ڕەوەند دەستی پێکرد. ڕەوەند دەنگی بەرز کردەوە نەخێر من هەر ئەو تراکتۆرەمەوێ و ئەبێ بۆم بکڕن. خۆی فڕێیایە سەر زەویەکە و لەو سەر زەویە پیسەی بازاڕەکەیا هەرە خولایەوە. خەڵکەکە هاتن و ئەچوون هەندێکیان سەیریان ئەکرد و سەریان با ئەیا. هەندێکیشیان گوێیان پێ نایە و ئەڕۆیشتن. دایە چرۆ و باوە شێرزاد بەڕاستی زۆر شەرمەزار بوون. باوە شێرزاد هەوڵی یا کە بەرزی بکاتەوە بەڵام ڕەوەند خۆی قورسە کرد و ئەگریا و نەیئەهێشت تەنانەت باوەشیشی پیا بکا. لە کۆتاییا باوە شێرزاد بە توڕەییەوە کیسەکانی دانا و دەستی ڕەوەندی گرت و بەبێ ئەوەی هەموو پێداویستیەکان بکڕن گەڕانەوە بۆ ماڵەوە. ئەو ڕۆژە هەموویان زۆر نیگەران بوون. دایە چرۆ سەری ئەیەشا. ئەوەنەی خەم خواردبوو لە ڕەوەند. باوە شێرزادیش زۆر ماندوو بووبوو، ڕەوەندیش هێشتا گریا چونکە تراکتۆرەکەی کە حەزی لێ بوو بۆی نەکڕرابوو. هەفتەیەک بەسەر ئەو بابەتەیا تێپەڕی. دووبارە ڕۆژی پێنجشەممە هاتەوە پێش. ماڵەوە پێویستیان بە کڕینی شتومەک بوو، ڕەوەند خێرا چوو پێڵاوەکانی هێنا، بەڵام ئەمجارە باوە شێرزاد بە دەنگێکی بەرزەوە بڕیاری یا و وتی، ڕەوەند ئەمڕۆ تۆ لەگەڵ ئێمە نایی بۆ بازاڕ تێگەیشتی؟ ڕەوەند ویستی دەست کا بە گریان و وڕک گرتن بەڵام دایە چرۆ وتی نەخێر کوڕەکەم هەفتەی پێشوو بەڵێنەکەی خۆت شکان و هەموومانە ماندوو بێزار کرد. بازاڕ شوێنی مناڵ نییە، کاتێک ئێمە سەرقاڵی کڕینی شتی ناو ماڵین، پێویستە تۆ لە لای داپیرە و بمێنیتەوە و نەی لەگەڵ ئێمە. پێش ئەوەی ڕەوەند خۆی فڕێباتە سەر زەوی، دەرگاکە داخرا و دایکی و باوکی پێکەوە ڕۆیشتن. ڕەوەندیش بە گریانەوە لەسەر قەنەفەکە دانیشت و قۆڵەکانی لێک ئاڵاندبوو، لێوی شۆڕ کردبوو و زۆر بێتاقەت بوو. لەو کاتەیا داپیرە حەلاو کە ژنێکی بە تەمەن و زۆر دانا و ڕووخۆش بوو، بە کۆچانەکەیەوە لە ژوورەکە هاتە دەرەوە و زەردەخەنەیەکی کرد و لە تەنیشتی ڕەوەندەوە دانیشت. دەستی هێنا بە قژی ڕەوەندا وتی، قوربانی ئەو کوڕە ژیرەی خۆم بم، تۆ زانی بۆچی دایک و باوکێ نەیانبردی لەگەڵ خۆیان؟ چونکە تۆ پاڵەوانی ناو ماڵی، نەک هی ناو قەرەباڵغی و ماندووبوونی بازاڕ. لە بازاڕا تەنیا قاچە ئازارییە پێیەگات و ئارەقەکەیتۆ و خۆڵ هەڵەمژی، بەڵام لێرە شتی زۆر سەرسوڕمانمان هەیە کە سەرت پێ ئەسوڕمێ. ڕەوەند فرمێسکەکانی سڕی و بە سەرسوڕمانەوە پرسی، چ شتێک هەیە نەنە؟ لێرە هیچ یارییەکی نوێی لێ نییە. داپیرە حەلاویش چاوێکی لێ داگرت و وتی، کێ پێویستی بە یاری بازاڕی هەیە کاتێک خۆمان ئەتوانین باشترین یاری دروست بکەین؟ وەرە لەگەڵم. ڕەوەندی برد بۆ حەوشەکە، لەوێ چەند کارتۆنێکی گەورەی بەتاڵی دۆزیەوە لەگەڵ چەند قوتوێکی پلاستیکی ئاو و مقەستێکی هێنا لەگەڵ خۆیا و قەڵەمێکی ڕەنگاوڕەنگیشی لەگەڵ خۆی هێنا. وتی هەفتەی پێشوو بەسەر تراکتۆرێکا ئەگریای بۆ ئەوەی بۆت بکڕن، وایە؟ ئەمڕۆ خۆمان گەورەترین و جوانترین ئۆتۆمبێل دروست دەکەین. چاوەکانی ڕەوەند گەشایەوە و ئەو بە تەواوی بازاڕەکەی لە بیر چۆوە. دەستیان کرد بە کارکردن بە یارمەتی داپیرە حەلاو. کارتۆنە گەورەکەیان بڕی و کردیان بە شێوەی ئۆتۆمبێلێکی زۆر گەورە و جوان. ڕەوەند ئەیتوانی بچێتە ناوی. قوتووە پلاستیکیەکەیان کرد بە تای ئۆتۆمبێلەکە و بە قەڵەمە ڕەنگاوڕەنگەکان ڕەوەند گڵۆپ و دەرگای بۆ ئۆتۆمبێلەکەش دروست کرد. کاتێک خەریکی کارکردن بوون، داپیرە حەلاو دەوریەک میوەی سارد و کەمێک چەرەساتیشی هێنا و پێکەوە دانیشتن بۆ ئەوەی کە بیخۆن. ڕەوەند لە ژێر سێبەری دارەکەیا میوەیە خوارد و یاریە کرد و قاقا پێکەنی. نە قەرەباڵغی هەبوو، نە قاچ ئێشە و نە گەرما. نە کەسیش توڕە بوو لێی. دوای دوو کاژمێر دەنگی کردنەوەی دەرگای حەوشە هات و دایە چرۆ و باوە شێرزاد گەڕانەوە بۆ ماڵەوە. ئەوان چاوەڕێ بوون ڕەوەند بە گریانەوە پێشوازییان لێ بکا. بەڵام کاتێک چوونە ژوورەوە سەرسام بوون. ڕەوەند لە ناو ئۆتۆمبێلە کارتۆنە گەورەکەیا دانیشتبوو. دەنگی بزوێنەری ئۆتۆمبێلی دەرەهێنا. واتە بە دەنگی خۆی دەنگی ئۆتۆمبێلەکەی دەرەکرد. هەر ئەی ڤڕ ڤڕ خۆتان لایەن هاتم. ڕەوەندی شۆفێر هات. باوە شێرزاد کیسەکانی دانا و بە پێکەنینەوە چەپڵەی بۆ لێیا. دایە چرۆش باوەشی پیا کرد و ماچی کرد. باوە شێرزاد وتی ئافەرم کوڕەکەم وا دیارە زۆر کاتێکی خۆشت بەسەر بردووە. ڕەوەند لە ئۆتۆمبێلەکە هاتە دەرەوە وتی بەڵێ باوکە گیان. داپیرە حەلاو ڕاستی کرد. مانەوە لە ماڵەوە سەت هێندەی چوونە بازاڕ خۆشترە بە تایبەتی ئەو کاتانەی کە بۆ بازاڕیکردن و ئەچنە ناو قەرەباڵغییەوە. لە ماڵەوە توانم یاری بکەم و میوە بخۆم و ئەوەنەش مانوو نابم و گەرماشم نابێ. ئیتر من ناچم بۆ بازاڕ هەتا ئەو کاتەی گەورە نەبم. یان ئەگەر خۆتان بتانەوێ بمبەن لەگەڵ خۆتان. ئیتر هەرگیزیش وڕک ناگرم بۆ هیچ شتێ هەتا خۆتان بۆم نەکڕن. دایک و باوکی زۆر دڵخۆش بوون بەم قسانەی ڕەوەند و بەڵێنیان پێیا کە هەمیشە هەر شتێکی پێ خۆش بێ بە پێی بوونی خۆیان و گونجاندن بۆی دابین بکەن. ئیتر لەو ڕۆژەوە کاتێک دایک و باوکی ئەچوو بۆ بازاڕ ڕەوەند زەردەخەنەیەکی ئەکرد و ماڵئاوایی لێکردن و لە ماڵەوە خۆی سەرقاڵ ئەکرد بە یاریکردنەوە هەر جارە و بە یاریەک و بەردەوامیش خواردنی خۆشی خوارد کە داپیرەی بۆی ئەهێنا. کەواتە ڕەوەند بوو بە کوڕێکی زۆر ئازا و بوو بە پاڵەوانی ماڵەکەی خۆیان بە قسەی داپیرەی. ئێوەش ئەبێ وەکو ڕەوەند بن، هەرگیز نابێ بەهانە بە دایک و باوک و کەسانی لە خۆتان گەورەتر بگرن کاتێک ئەیانەوێ بڕۆن بۆ بازاڕی کردن یان بۆ شوێنێک کە پێویست نەبێ مناڵەکان لەگەڵ خۆیان ئەبەرن. ئێوە پێویستە لەسەرتان گوێڕایەڵی گەورەکان بن، لەبەرئەوەی بە تایبەتی لە وەرزی گەرمایە و چوونە ناو بازاڕ بۆ هەندێک پێداویستی ناو ماڵ تەنیا گەرماتەکات و ماندووتەکا، بۆ مناڵ زۆر ناڕەحەتە، بەڵام گەورەکان هەرچۆنێک بێت زیاتر بەرگاگرن لەبەرئەوەی پێویستە بەوەی کە پێویستیان بەوەیە کە شتەکان بکڕن بۆ ماڵەوە، بۆیە ئێوەش ئەتوانن وەکو ڕەوەند چێژ لەو کاتانە ببینن کە لە ماڵەوە. ئەمێننەوە، جا چ بە تەنیا بن یان کەسێک لە ماڵەکە لەگەڵتان ئەمێنێتەوە. هەرگیز وڕک لە هیچ شتێک مەگرن لەبەر چەند هۆکارێک، یەکێک لەوانە بۆ ئەوەی دایک و باوکەکان بێزار نەبن، چونکە ئەوان ئەو ڕۆژە بۆ یارییەکانی ئێوە نەهاتوونەتە بازاڕ، لە هەمان کاتیشا هەندێک جار ڕەنگە ئەو بڕە پارەی کە پێویستە لەوە زیاتریان لەگەڵ خۆیان هەڵنەگرتبێ، بۆیە ئەبێ ئێوە هەمیشە گوێڕایەڵ بن و بیانووتان نەبێ بۆ کڕینی ئەو شتانەی کە زۆر پێویست نین. هەتا چیرۆکێکی نوێ خواتان لەگەڵ.